بە بۆنی 8ی مارسەوە پیرۆزبایی لە هەڤاڵی ڕاستەقینەی ژنان ڕێبەر ئۆجالان، لێرەوە سڵاو و ڕێز و بەرخۆدانمان هەیە بۆی بۆ ئیمرالی. پیرۆزبایی لە سەرجەم ژنانی تێکۆشەرەکەم، لە ژنانی ئەوانەی کەوا لە پێناوی ئازادیە ئێستا لە زیندانەکانی دوژمنانن، لەو ژنانەی ئەکەم کە لە پێناوی ئازادی خاک و نیشتیمانیان خەبات و تێکۆشانەکەم، لە هەموو ئەو ژنانەی کە ئەمڕۆ بۆ بوونی خۆیان و بۆ ژنبوونی خۆیان تێکۆشان و خەبات ئەکەن. بۆ دایکانی شەهیدان پیرۆزبایان لێکەم کە بە پارچەی لە جەرگی خۆیان پێشکەش بە ئازادی ئەم خاک و نیشتیمانەیان کرد. پیرۆزبایی لە هەموو ئەو کەسانە ئەکەم کەوا بەڕاستی بڕوایان بە یەکسانی و بە ئازادی هەیە. بێگومان 8ی مارس ڕۆژێکی جیهانی ژنانە، لە هەموو جیهاندا ئەم ڕۆژە پیرۆز دەکرێت. ڕاستە 8ی مارس ئەگەڕێتەوە، مێژۆکە گەڕێتەوە بۆ ئەوەی کۆمەڵێ ژنان کە بۆ خەبات و بۆ تێکۆشان و بۆ داکۆکیکردن لە مافەکانی خۆیان ڕووبەڕووی توندوتیژی بوونەوە، ڕووبەڕووی کوشتن و سووتاندن بوونەوە، ئەم ڕۆژە وەکو سومبلێک کراوەتە ڕۆژی ژنانی جیهان. بەڵام ئێمەی ژنی کورد هەموو ڕۆژێکمان 8ی مارسە، لەبەر هەموو ڕۆژێک ئێمە لە تێکۆشانێن، هەموو ڕۆژێک لە خەبات و هەوڵدانین بۆ ئازادی. بێگومان ئێمە باس لە ئازادیەک ئەکەین، ئازادیکی فکری هوشیاریە، نەک ئەو ئازادیەی ئەمڕۆ ناشرین کراوە کە ژنی بە قاڵب داوە، ژنی بە کالا کردووە لە ژێر سیستەمی مۆدەرنیەتی سەرمایەداری، بەڵکو ئێمە ئەمڕۆ بە پارادایمێکی نوێوە دا باس لە ئازادی ژنەکەین. لە ئازادی ژنەوە سیستەمێکی کۆنفیدراڵیمی دیموکراتی دێنینە ئاراوە، لە ئازادی ژنەوە پێکەوە ژیان و هاوژیانی ئازاد دێنینە ئاراوە، لە ئازادی ژن بوونەوە ئێمە باس لەو ئازادیەکەین کەوا هاوسەنگی ڕەگەزی دێنێتە ئاراوە، جیاوازی ناهێ لە ناو مرۆڤەکانە. لە ئازادی ژنەوە ژینگە پارێزی دێتە ئاراوە، لە ئازادی ژنەوە مافی هەموو نەتەوەکان دێتە ئاراوە. بێگومان ئەم ئازادی کە ئێمە باس دەکەین سەرچاوەکەی لە پارادایم و فەلسەفەیەکەوە دێ کە ڕێبەرێک ئەمڕۆ باجی ئەو فەلسەفە و ئەو پارادایمەی ئەدا. ئەمڕۆ هەموو جیهان دژی ڕاوەستا، بە کۆمپلۆکی نێودەوڵەتی ئەمڕۆ زیندانی کراوە، 27، 25 ساڵە واچە 26 ساڵە زیندانی کراوە، لە گۆشەگیری کراوە. بۆ؟ لەبەر ئەوەی نایەوێ ئەو دەنگە ئازادە بگەینە بە جیهان، نایەنەوێ ئەو دەنگە ئازادە ببێ بە سومبولێکی تێکۆشان و پێکەوە ژیانی گەلان. لەبەرەوە ئەمڕۆ سیستەمی مۆدرنیەتی سەرمایەداری قازانجی لەسەر شەڕ و ئاژاوەیە، بەڵام ڕێبەر ئۆجالان ئاشتاوایی پێیە. بۆیە ئێمە لەم ڕۆژە پیرۆزەیە داوا لە سەرجەم ژنانەکەین، لەبەر ئەوەی ژنان پێشەنگایەتی شۆڕشن، ژنان ئازادی کۆمەڵگا، ئازادی مرۆڤایەتی لە ئازادی ژنەوەیە. بۆیە داوایان لێکەی لە سەرجەم ئازادی خوازان کەوا هەمویان لە هەموو بۆنە و یاد و هەموو ڕۆژێک و هەموو ساتێکیان تێکۆشان بێ بۆ ئەوەی بتوانین کارێکی وا بکەین ئازادی فیزیکی ڕێبەر ئۆجالان بێتە ئاراوە، لەبەر ئەوەی ئاشتەوایی و پێکەوە ژیان بە ئازادی بوونی ڕێبەر ئۆجالان دێتە ئاراوە. دووبارە پیرۆزبایی لە هەمووتان ئەکەم. ji bo jinan ez dixwazim boy Serok Apo kêş ew ê secimê ser rakin û silava me hê Serok Apo re ji aîlê şehîdê gişkî û em dixwazin vê ew ê ser jinan rakin, jinan nekujin, zilmê jinan nekin, jin jiyan e, ku jin tune bê nabe, dinya ser jinê ye, jin jiyan azadî. Çi re zilmê jinan dikin, jinan boşê dikujin, jinan dikine ezêb, kine zilmê, lazim e jin ji zilmê derkevin. Jinan hîro roja jinan e, îro kêf kêfa me, îro kêfa jinan e. Ji bo Serok Apo Mosulxe silava min ji ê ji vir de heta İmralî lazim e Serok Apo derxîn, lazim e em hamî bibînin. Ji bo Serok Apo em çi bikin, em çi kariyê ji bo Serok Apo bikin nepir e. Û dîsa em tiştekî jî nakin. Bijî Serok Apo, bikin zê Abdullah Öcalan, bijî jin jiyan azadî, jin jiyan azadî, jin jiyan. ئەمڕۆ 8ی مارس پیرۆز دەکەم لە هەموو جیهانی ژنان و لە هەموو ژنانی گەریلا و سەرچیا و شاخەکان و لە هەموو دایکانی شەهیدان. پیرۆزبایی خۆشم لێرەوە ئاراستەی ڕێبەری گەلان دەکەم، ڕێبەر ئاپۆ. هیوادارم ئەم جەژنە، ئەم 8ی مارسە ببێتە دواجەژن کە بەبێ ڕێبەری خۆمان بکەین. هیوادارم لە زیندانی تاکەکەسی ئازاد ببێت و هیواداریشم هەموو ژنانی ئازاد لەم ڕۆژە پیرۆز و لەم ڕۆژە خۆشەدا خۆیان بێبەش نەکەن، چونکە ئەمە تاکە ڕۆژە کە بۆ ژنی جیهان دیاری کراوە. هیوادارم هەموو ژنان هۆشداری ئەوان هەبێت و بزانن کە ئەم ڕۆژە ڕۆژی جیهانی ژنانە. پەیامی منیش ئەوەیە بۆ هەموو ژنانی جیهان، هیوادارم خۆیان بێدەنگ نەکەن لە بەرامبەر ئەو توندوتیژیەی کە بەسەر ژندا دەکرێت. هیوادارم هۆشداری ئەوەیان هەبێت بزانن کە ژن بوونی هەیە، ژن ئازادە، ژن خۆی. خۆی ژن مرۆڤێکە کە هیچ کەسێک نەتوانێت بە شێوازێک بەسەریدا بەسەریدا زاڵ بێت، خۆی هەستی ئەوەی هەبێت بتوانێت ئازاد بێت و ئازادی خۆی بۆ هەموو جیهان بسەلمێنێت.